هەر ژن و پیاوێک کە زەواجەکەن ئەبێت ئێمە وەکو بەشی طبی کۆمەڵێ خاڵ لە مێشکمانا بێ کە ئەم دوو کەسە هەتا چەنێک بۆ یەکتری ئەبن. ئەو ئافرەتانەی کە بە کەڵکی زەواج نایەن. ئافرتێکە کە هەڵگری نەخۆشی جوزامە کە پێی ئەوترێ لیپرۆسی. عولەمایان قسەیان لەسەر ئەمە کردووە و هاوشێوەی ئەمە یەعنی ئافرەتێک گولە یان گەڕە نەخۆشەکەی ئەگوازرێتەوە جایز نییە ئینسان لەگەڵیا زەواج کات یاخود باش نییە لەگەڵیا زەواج کا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، لا طیرە ولا هامە ولا صفر ولکن یعجبنی الفأل، لە حەدیسێکا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، وفر من المجذوم فرارک من الاسد، ڕاکە لە گول وەکو چۆن لە شێر ڕائەکەیت، یەعنی چی ڕاکە لێی؟ ئەی لەو لاوە پێغەمبەری خوا صلی فەرمێ لا عەدوا سەیری حەدیسەکە چەند جوان پێغەمبەری خوا صلی سەلم هێناوێتی فەرمێ لا عەدوا ولا طیرە ولا هامە ولا صفر یان ولا صفر ولكن يعجبني الفأل وفر من المجذوم فرارك من الأسد ئەفەرمێ عەدوا نییە یعنی نەخۆشی ناگوازرێتەوە یانی چی نەخۆشی ناگوازرێتەوە؟ چۆن نەخۆشی ناگوازرێتەوە؟ ئەونێ کابرا هەڵامەتێکی یا بە یەکێکی تر ئەونێ کۆرۆنای هەیە یەکێکی تر تووشە بێ ئەونێ ڤایرۆسی هەیە یەکێکی تری وەرەگرێت چۆن ناگوازرێتەوە؟ پێغەمبەری خوا صلی الله مەبەستی ئەوەیە کە هیچ شتێک بە بێ حیکمەتی خوا بە بێ مەشیئی خوای گەورە ناگوازرێتەوە یعنی تۆ یەکێک هەڵامەتێتی لێرانەیە تخوا بڕۆ و لاوە با منیش توش نەبم نە ئەم مەفهومە غەڵەتە یان با منیش لە تۆوە نەیگرم ئەمە غەڵەتە بۆ بیرکردنەوەی ئینسان بە تایبەتی لە کەرتی تەندروستیە هەر کەسێک هاوتت تخوا تۆحمە نەبێت تۆ بڕۆ بۆ لاوە لە من نزیک مەکەرەوە یعنی تۆ لە ڕۆژێکا دڵی دەیەها کەسە شکێنیت مەبەستی چیە پێغەمبەری خوا صلی اللە فەرمی لا عدوا چونکە عدوا سێ فەیدی هەیە سێ سێ نەتیجەی هەیە کابرا نەخۆشیەکی هەیە لە تۆ نزیکە بێتەوە نەخۆشیەکەس ئەگوازرێتەوە ئەم نەخۆشیە احتیمالە جورعەیەکی تەواوی ڤایرۆس و بەکتریا باتێ کە تووشی نەخۆشیەکە بیت کەواتە تووش و توش بووی کەواتە عدواکە گوازرایەوە دووەم جورعەیەکی کەم تیاتێ مەناعەی پێ پەیاکی بەرامبەر بە نەخۆشیەکە کە جارێکی توش نابیە کۆی ڤاکسینی وەرگرتبێ. خاڵی سێیەم ڤاکسینێک وەرەگری بەرامبەر بەم لە کەسەکە نزیکە بیتەوە بەڵام نە باکتریات ئەیاتێ نە ڤایرۆست ئەیاتێ تووشیش نابیت کەواتە لا عەدوا یعنی چی؟ لا عەدوا یعنی کەسێک تووشی نەخۆشیەک بووە کە لە تۆ نزیکە بێتەوە یاخود ئەو نە بەکتریا و ڤایرۆست ئەداتێ بە جورعەیەک هەتاوەکو توش دەکات دووەم ئەوەیە کە ئەو نە بە زەعیفی بەکتریا و ڤایرۆسەکە بۆ تۆ نەقڵە بێ کە مەناعەی پێ پەیاکەیت سێیەمیشیان ئەوەیە کە ئەسڵەن هەر ناگات و هەر توشت ناکا کەواتە لە سێ ئیحتیمال یەک ئیحتیمال هەیە توشکا ئەویش دەبێ بە ئیزنی خوا بێ کەواتە لا عەدوا بۆیە پێغەمبەری خوا صلی اللە فەرمی لا عەدوا بەڵام بۆی کە خەڵک نەیکەن بە بنێشتە خۆشی ژێردانیان و بڵێن ئەها ئیسلام ئیمانی بە هین نییە بۆ نییە نەخۆشی نەقڵ بێ ئیمانی بۆ نییە نەخۆشی بڵاو بێتەوە ها ئەها ئیسلام چەند دواکەوتووە و باس چۆن باسی طبەکە لە ئەخیری هەمان حەدیسە ئەفەرمێ وفر من المجذوم فرارك من الأسد لە گول ڕاکە وەکو چۆن لە شێر ڕاکەیت سبحان اللە بەس بۆی تێو بگەیەنێ هەندێ نەخۆشی هەیە سعوەتی لەگەڵ ناکرێ گوڕی گەڕی و گولی کە تووشت بوو وەکو سیل وایە لە سیل بە قووەتریشە و ماوەیەکی زۆریشە مێنێتەوە نەخۆشەکە بێت چەند مانگێ تا ساڵێکیش زۆر جار زیاتریش عیلاجی بۆ بخوات هەتا وەکو چابێتەوە زۆر جار چاکیش نابێتەوە نەخۆشەکە بە شێوەیە تووشی دەمار و تووشی پێستە بێ ئینسانەکە تێکەیە دەموچاوی ئەم کەسە وەکو چی لێیە؟ Lion face، پێوتە دەموچاوی شێر. ئەو کەسەی کە تووشی گەڕیوگولییە بێ دەموچاوی شێری بۆ دروستە بێ بە بۆنەی ئەو گۆڕانکاریەی کە لە دەمار و لە پێستیا دروستە بێ عەینە شێر. کەی بینی ناسیتەوە هەلەو دەموچاوە لە شێرە چێ. هەر لە کتێبی طبی ئێمەیا پێی ئەڵێن دەموچاوی شێر. بۆیە پێغەمبەری خوا صلی فەرمی لێی ڕاکە وەکو چۆن لە شێر بۆی دەم و چاوەکەو بینی spot diagnosis بێ لێی ڕاکەیت یەکسەر بڵێ ئەمە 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 ئەوەیە کە پێغەمبەری خوا باسی ئەکا صلی سەلام ئەگەر لە ژیانیشتانەوە بینی بێ سبحان الله سەیری ئەم حیکمەتە کە سەیری ئەم جوانیەکە کە پێغەمبەری خوا صلی ئەو بەراوردە جوانە ئەکا بۆ چونکە نەقڵە بێ بۆت ئەگوازرێتەوە لەبەرئەوە ناکرێت تەهاونی تیا بکەی بڵێ وەڵا ئەمە کێشە نییە و نەخۆشی نییە و من ئەچم لە پاڵیا نانەخۆم. لە پاڵیا ئەخەوم ئەیهێنم ئەیخوازم نەخێر شتی وا نییە ئیسلام مەنعی ئەمەی کردووە لێی ڕاکە چۆنەکی زەواجی لەگەڵا ئەکەیت چکە بەیانی لەو سەرەوە مستەقبەلەکەی خراپ ئەبێ.